چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی، ئەی ئەوە چەند حوشتی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە ئەیە. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە و وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وا. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ وەشەنگیان. فرەنجەری فەنی. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. هەمووتانم خۆشەوێ. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. هەر بژی چەپڵەکانتان. ئافەرین. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ باشن؟ زۆر دڵخۆشم ئەمڕۆش لە یەکێک لە گوندە دڵگیرەکانی کوردستان بە ئێوەی ئازیز شادەمەوە. وەک بەڵێنم پێیا بوو لە هەر شوێنێک لە هەر گوندێک مناڵی ئازیزە بێ من سەردان یەکەم و بەسەر یەکەمەوە. یەکێک لەو گوندانەی ئەمڕۆ ئەکەوێتە ناوچەیەکی خۆشی کوردستانەوە. من پێتان ناڵێم، با مناڵەکان خۆیان پێتان بڵێن، بەڵام با سەرەتا پێتان بڵێم ڕاستە ژمارەی ئەم مناڵانە ئەمڕۆ ژمارەیان کەمە، بەڵام وەکو بەڵێنەکەی خۆمان بۆ ئەوەی بیبەینە سەر هەر مناڵێک لە هەر گوندێکی کوردستانە بێ ئێمە بەسەر یەکەینەوە و دڵخۆشە بین لەگەڵیانە. سڵاو مناڵەکانی هاوڕێم، چۆنن؟ باشین. دەنگ و باستان چۆنە؟ باشین. هەمیشە باش بن. باشە ئێمە ئەمڕۆ لەکوێین؟ گوندی کوڕەداوێ. ئافەرین. کوڕەداوێ کەوێتە چ ناوچەیەکەوە؟ شارباژێر. باشە دوو شارباژێڕێ وایە؟ سەخت و تەخت. ئەمە کام شارباژێڕیانە؟ سەخت. ئافەرین، هەر بژین. یەک چەپڵەی بێز بۆ خۆتان. باشە شارباژێر سەر بە چ قەزایەکە؟ ناوەند. ئافەرین. ئەی باشە سەر بە چ پارێزگایەکە؟ سلێمانی. هەر بژین. ئێوە مناڵە ژیرەکانی کوڕەداوێن، هەر بژین، تەمەن درێژ بن. باشە شتێکی تر پێتان خۆشە چیرۆکێکتان بۆ بگێڕمەوە؟ بەڵێ. زۆر باشە من چیرۆکەکەتان بۆ گێڕمەوە، بەڵام دوایی پێکەوە کەمێک گفتوگۆکەین لەسەر چیرۆکەکە و لەسەر گوندەکەی خۆتان و لەسەر ژیانی ڕۆژانەتان. باشە؟ ئامادەن؟ بەڵێ. بەڵێ. کەواتە گوێم بۆ بگرن. باشە؟ کوڕێکە بوو ناوی هێژە بوو، زۆر حەزی بە ڕۆژانی هەینیە کرد، لەبەر ئەوەی چاوی بە کچە مامەکەی نێرگز و کچە پورەکەی کە ناوی سەناریا بوو ئەکەوت. ئەو ڕۆژەیان پێکەوە بەسەر برد و لە ماڵی داپیرە و باپیرەیان بە یاری و گاڵتەکردن و قسەی خۆش هەتا ئێوارە بەسەر برد. هەینیەکیان هەمووان ئامادە بوون، بەڵام باوکی نێرگز هات و نێرگزی لەگەڵا نەبوو. هێژە و سەناریا بە پەرۆشەوە ڕۆیشتن بۆ لای مامەیان و پێیان وت مامە ئەیکوا نێرگز لەکوێیە؟ بۆچی لەگەڵ خۆتان نەوهێناوە؟ مامیان پێی وتن گوڵەکانم نێرگز چۆتە خولی فێربوونی زمانی ئینگلیزیەوە، ڕەنگە کەمێکی تر لەگەڵ دایکیا بێ بۆ لاتان. سەناریا وتی بۆچی ئینگلیزی ئەخوێنێ؟ زمانی ئینگلیزی زمانێکی قورس و نامۆیە. مامی وتی، نەخێر سەناریا گیان، هیچ شتێک بۆ فێربوون قورس و ئاستەم نییە. مرۆڤ ئەگەر بیەوێ شتێک بەدەست بێنێ، ئەگەر ورەی بەرز بێت و متمانەی بە خۆی هەبێ، بە دڵنیاییەوە ئەتوانێ فێر بێ. لەگەڵ ئەوەشا فێربوونی زمان زۆر بەسوودە بۆ مرۆڤ و چێژی تایبەتی لێ بینێ. هێژا وتی، مامە بۆچی؟ ئایا زمانی دایک بەس نییە بۆ ئێمە تاوەکو قسەی پێ بکەین؟ هەروەها تیایا شارەزا بین؟ بۆچی زمانی بێگانە فێربین ئێمە؟ مامی وتی، نەخێر، بەڵکو فێربوونی زمانی تر واو لێ ئەکا بتوانی ئەو کتێب و پەرتوکانە بخوێنیتەوە کە بە زمانی تر نووسراون. ئەتوانی سوود لە زانست و ئەزموونی گەلانی جیهان وەربگری. مرۆڤ چەند زمان بزانێ ئەوەنە کەسە. لەو کاتەیا نێرگز لەگەڵ دایکیا هاتن بۆ ماڵی باپیرە و سڵاویان لێکرد. هەمووان بە خێراتنیان لێکرد و زۆر بە گەرمی سڵاوەکەیان لێ وەرگرتەوە و هەواڵی خولەکەیان لێ پرسی و پێیان وت، باشە وانەکانت قورسە؟ نێرگز وتی، نەخێر بە پێچەوانەوە، وانەکانمان زۆر بەسوودن، من زۆر سوودم لەم خولە بینیوە. ئیتر سەناریا وتی، منیش بە باوکم ئەڵێم کە مۆڵەتم با لەگەڵ تۆ بێم بۆ خولی فێربوونی زمانی ئینگلیزی. بەڵام هێژا پێی خۆش نەبوو بەشداری خولەکە بکا، وتی، من هەست دەکەم کە زمانی ئینگلیزی بۆ من هیچ سوودێکی نییە. ئیتر لەو ڕۆژە بەدواوە سەناریا و نێرگز بەیەکەوە ئەڕۆیشتن بۆ خوێندنی زمانی ئینگلیزی و گرنگی زۆریان پێ ئەیا و زۆر سوودیان لێ بینی. دواجاریان توانی پێکەوە بە زمانی ئینگلیزی بدوێن. ڕۆژێکی هەینی هەر وەکو نەریتی خۆیان لە ماڵی باپیرە و داپیرەیان کۆبوونەوە. کچان پێکەوە لەگەڵ پشیلەکەیان لە باخچەی ماڵەکە یاریان ئەکرد. هێژا لەناکاو قوتوویەکی دۆزییەوە کە شتێکی لەسەر نووسرابوو. هێژە نەیەزانی ئەوە واتای چییە. سەیری کرد ناو قوتووەکە خواردنێکی تیایە. دەستی کرد بە خواردنی، بەلایەوە زۆر خۆش و بەتام بوو. بانگی سەناریا و نێرگزی کرد و وتی، سەیرکەن، ئا چیم دۆزیوەتەوە؟ خواردنێکی زۆر خۆش و بەتامە، وەرن لێی بخۆن، ئا بزان چەند خۆشە. بەڵام کاتێ سەناریا و نێرگز سەیری قوتووەکەیان کرد، سەیریان کرد نووسینەکەیان بە دڵ نییە، وتیان، هێژا، ئەمە خواردنی ئێمە نییە، خواردنی پشیلەیە، تۆ لێو خواردووە؟ پێش ئەوەی هێژا وەڵام باتەوە، بڵێ بەڵێ، هاواری کرد، ئای سکم، ئای سکم، ئای سکم ێشێ. دایکی بەدەمیەوە هات و بەپەلە بردی بۆ نەخۆشخانە. ئەو کاتە بیری کردەوە، وتی، ئەگەر منیش لەگەڵ نێرگز و سەناریایا بڕۆیشمایە بۆ فێربوونی زمانی ئینگلیزی، ئەوا خواردنی پشیلەکەم نائەخوارد. چیرۆکەکە تەواو بوو، بە دڵتان بوو؟ بەڵێ. ئافەرین، دەکەواتە چەپڵەیەک بۆ هەر هەموومان. ساند چۆنی؟ باشی؟ ساند لە پۆلی چەنی؟ سێ. سێ، ئافەرین، هەر بژی. ساند لە گوندەکەی ئەوەیە قوتابخانەی لێیە؟ نا. لێی نییە. ئەی باشە تۆ بۆ قوتابخانە چییەکەی؟ سەعیەکەم. باشە لە کوێ خوێنی؟ لە شار. لە شار، واتە لێرەوە چی بۆ شار بۆ خوێندن؟ هەموو ڕۆژێکە چی تویتەوە؟ نا. ئەی بە زستانە چینەوە بۆ شار. ئۆ زستانە نەچیتەوە بۆ شار بۆ خوێندن و ئەی دوایی چیەکەی؟ دوایی لە هاوینانە؟ لە هاوینانە دێنەوە بۆ ئێرە. ئەگەڕێتەوە بۆ گوندەکەی خۆ؟ نا. ئەی. دێمەوە بۆ گوندەکەی خۆم. ئافەرین. گوندەکەی خۆ ناوی چی بوو؟ کوڕەداوێ. کوڕەداوێ، گوندێکی زۆر خۆش و دڵگیرە. ئافەرین سان. سەهەند؟ باشە تۆ حەزەکەی چ زمانێکی تر فێربی جگە لە زمانی دایک، واتە زمانی کوردی؟ زمانی ئینگلیزی. ئێ؟ زمانی کوردی. ئافەرین. باشە بۆچی حەزەکەی زمانی ئینگلیزی فێربی؟ وەڵا حەزەکەم بە ئینگلیزی قسە بکەم و حەزەکەم فێری ئینگلیزی بم. ئافەرین. پێو خۆشە زمانی ئینگلیزی فێربی، لەبەرئەوەی ئاستی زانیاریمان ئەتوانێ بەرز بێ، ئەتوانین وانەکانمان بە باشی بخوێنین، ئەتوانین کلتوری گەلانی تر فێر بین، وایە؟ ئافەرین، هەر باشە. سەهەند؟ باشە قوتابخانەکە و لە شار وانەی ئینگلیزی تیا خوێنرێ، وایە؟ ئەی باشە بۆ هەوڵنای لەگەڵ هاوڕێکانتا خۆتان فێری ئینگلیزی کەن؟ بۆ نمونە ئەها ئەو وانانەی کە سەرەتا فێری ئینگلیزی وەکەن ئەڵێن هەلاو تۆش ئەڵێی هەلاو ئا لەو شتانەیە وردە وردە خۆ فێرکە هەتا بە تەواوەتی فێری ئینگلیزیە بی باشە؟ ئافەرین سان گیان سان تەمەنت چەند ساڵ بوو؟ نۆ. نۆ ساڵ ئافەرین هەر بژی سەهەند ئەتوانی گۆرانیەکم بۆ بڵێی؟ یان هۆنراوەیە شتێک؟ هۆنراوە. ئادی هۆنراوەیەکم بۆ بڵێ. بێم بۆ بێ؟ نا هەر لە شوێنی خۆتە. باش. کوردستان ئەم کوردستانە جوانە خوێن و دڵ و چاومانە. ئەی پارێزم ئەی پارێزم وەکو گوڵ ئێ سەربازی گەل و خاکم ڕۆڵەی چست و چالاکم و کوردستان دەپارێزم بە هەموو توانا و هێزم سنگم دەکەم بە قەڵغان بۆ بەرگری نیشتمان. هەر بژیت یەک چەپڵەی بەهێزی بۆ لێبان هەر بژیت ئافەرین هەر بژیت سەهەند تۆ کوردستانە خۆشەوێ بۆچی؟ چونکە لەبەرەوەی سەوزایی هەیە خۆشە دنیا خۆشە. ئافەرین سروشتەکەی جوانە سەوزایی زۆر تایە ژینگەیەکی پاکمان هەیە ئاو و هەوایەکی خۆشمان هەیە هەر چوار وەرزەکەی ساڵمان هەیە وایە؟ ئافەرین کەواتە ئەبێ ئێمە بەرگری لە خاکەکەمان بکەین ئەبێ ڕێگە نین کە دوژمنانمان خاکەکەمان داگیرکەن ئەبێ خاکەکەی خۆمان خۆش بوێ هەمیشە خەریکی چاندن بین خەریکی ڕواندنی دار بین بۆی کوردستانمان هەر بە ئاوەدانی بمێنێتەوە وایە؟ ئافەرین یەک چەپڵەی بەهێزی بۆ لێبەر هەر بژی دینە چۆنی؟ باشم. باشی؟ تەندروستی چۆنە؟ وەڵا باش. ئەی هەمیشە باش بی. دینە لە پۆلی چەنی؟ لە پۆلی سێم. ئافەرین باشە تۆ لە کوێ خوێنی لە قوتابخانە؟ لە سوورە قەڵات. لە سوورە قەڵات ئافەرین باشە سوورە سوورە قەڵات زۆر دوورە لێرەوە؟ بەڵێ. چەنێ دوورە؟ بە سەیارە نیو سەعات ئەبێ؟ بەڵێ. زۆر باشە تۆ حەزت لە خوێندنە؟ بەڵێ. باشە ئافەرین ئەی پێو خۆشە فێری زمانەکانی تر بی؟ بەڵێ. چ زمانێک؟ زمانی ئینگلیزی. ئافەرین بۆچی حەزەکەی زمانی ئینگلیزی فێر بی ئەدی پێم بڵێ؟ بۆی لەگەڵ خەڵک بە ئینگلیزی قسە بکەم. ئافەرین باشە پرسیارێکت لێکەم ئەگەر زمانی ئینگلیزی و زانی گەشتیارێک هاتە هاتە کوردستان و هاتە گوندەکەی ئێوە بە کوردی قسەی لەگەڵەکەی یان بە ئەنگلیزی؟ بە ئینگلیزی. ئافەرین ئەگەر گەشتیارەکە بیانی بوو واتە کورد نەبوو هات بۆ ئێرە و تۆ ویستی قسەی لەگەڵا بکەی بە ئینگلیزی قسەی لەگەڵا کە ئەو کاتە باسی گوندەکەتانی بۆ بکە کە گوندێکی گەشتیاری زۆر فێنکە بڵێ پلەی گەرمی ئەم گوندە لە چاو گوندەکانی تر و لە چاو سەنتەری شارەکانا زۆر نزمە ئەتوانن لە ڕووی گەشتیاریەوە بێن بۆ ئێرە بۆ ئەوەی ئێرەش داهاتێکی گەشتیاری خۆی هەبێ باشە؟ ئافەرین دینا لەگەڵ قوتابخانەیە چۆنی؟ وەڵا باش. لەگەڵ وانەکان تامووی باشی؟ بەڵێ. ئەمساڵ دەرچووی؟ وەڵا سفرێکم تیایە. هیچ نییە هیچ نییە ئەبێ هەوڵی خۆتی بۆ بەی یەک سفر دڵنیام ئەو کاتە نەوتوانیوە وانەکانە بە باشی بخوێنی بەڵام وانەکانە بە باشی بخوێنە بۆ ئەوەی سەرکەوتوو بیت و بچیتە قۆناغێکی تر باشە؟ بەڵێ. ئافەرین دینە گۆرانی ئەزانی یان هۆنراوە؟ بەڵێ. ئەدی هۆنراوەیەکم بۆ بڵێ. قوتابم قوتابیم لە پۆلی سێ ئازا و ژیر و بەڕێ و جێ بولبولی گچکە ساوام لە باخی ژین پەروام شەدە گوڵی زانستم من خوێن نامست شەو ڕۆژ هەوڵ دەدەم بۆ یەک کتێب پێ بگەم تا بگەمە خۆشی ژیان لە چوارچێوەی کوردستان. ئافەرین هەر بژی یەک چەپڵەی بەهێزی بۆ لێبەن هەر بژی دینە گیان هێدین بەڵێ. چۆنی؟ وەڵا باش. باشی؟ هێدین تەمەنت چەندە تۆ؟ دە ساڵ. دە ساڵ هەر بژی تەمەن درێژ بی ئەی لە پۆلی چەنی؟ دەرەچم بۆ پێنج. دەرەچی بۆ پێنج ئافەرین باشە تۆ بۆ قوتابخانە ئەچی بۆ کوێ؟ ئەچم بۆ بۆ سلێمانی. بۆ سلێمانی واتە تۆش لە زستان ئەچی لە سلێمانی ئەخوێنیت و لە هاوین ئەگەڕێیتەوە گوندەکەتان؟ بەڵێ. باشە پرسیارێکت لێکەم هێدین کوڕە داوێ واتای چی؟ بۆ پێڵێن کوڕە داوێ ناوەکەی ئەزانی؟ کوڕی کوڕی داود. من ئەزانم پێو بڵێم؟ بەڵێ. لەبەر ئەوەی دوو بۆچوون هەیە یەکێکیان ئەڵێن کوورەی داودی لێ بووە بۆچوونێکی تریش هەیە کە ئەڵێ لەبەر ئەوەی کە کێوێکی کوڕە لەبەر ئەوەی کە ئەم گوندی کوڕەداوێ شوێنێکە لە ناوچەیەکی کوڕ و سەختایە وایە؟ بەڵێ. ها منیش شارەزای مەیە لە گوندەکەیەوە باشە یەدیم پرسیارێ لە گوندەکەی ئێوەیا چ ئاژەڵێک زۆر بەخێوەکەن ها بۆ نمونە مار مانگا ئەسپ بزن چی؟ مانگا و مەڕ و ئێ؟ مانگاش مانگا. مەڕ و مانگا زۆر باشە ئەی باشە ئەسپتان هەیە ئەسپ؟ نەخێر. ئەی تۆ ئەسپە خۆشەوێ؟ بەڵێ. ئافەرین. باشە مانگا شیری هەیە یان یەلکە؟ شیر. ئافەرین. یەک چەپڵەی بەهێزی بۆ لێبەن. هەر بژی هێدی گیان تەمەن درێژ بی. ئەنا چۆنی؟ باشم. هەنا بچووکترین هاوڕێی منە لەم گوندەیە وایە؟ بەڵێ. هەنا تۆ حەزەکەی ببین بە هاوڕێ؟ بەڵێ. زۆر باشە کەواتە بەردەوام هەموو ڕۆژێ چاوە لەسەر شاشەی کورسات بێ لە سەعات پێنجی عەسر هەتا شەش ماوەی مناڵانی کورساتە من ئەبینی لەوێ خۆشە ئەبینیتەوە مناڵانی هەموو گوندەکانی کوردستانیش ئەبینی فلم کارتۆنی خۆشمان هەیە هەروەها چیرۆکی خۆشمان هەیە بەرنامەیەکمان هەیە تەواری هاوڕێم لەگەڵ مناڵان ئاچن گەشت دەکەن هەر جارە و گەشت دەکەن بۆ شوێنێ و شوێنێک و هەنێ زانیاری خۆشمان پێ ئەگەیەن باشە باش. باشە تۆ لە چەنی پێم بڵێ یەک. لە پۆلی یەکی؟ بەڵێ. ئافەرین ئەمساڵ چووەتە خوێندن دەرچووی بۆ دوو وایە؟ بەڵێ. باشە قوتابخانە خۆشەوێ؟ بەڵێ. باشە ئافەرین ئەی تۆ پێو خۆشە فێری زمانی تر بی؟ بەڵێ. ئافەرین هەوڵ بە فێری زمانەکانی تر بە بۆ نمونە زمانی ئینگلیزی بەسوودە زمانی عەرەبی بەسوودە زمانەکان هەمووی بەسوودن لەبەرئەوەی چەند زمان بزانی تۆ ئەوەنە کەسایەتیت ئەزانی مەبەسی لەم پەندە چییە؟ واتە تۆ ئەگەر زمانی ئینگلیزی بزانی ئەوە مرۆڤێکی تری ئەگەر عەرەبی بزانی مرۆڤێکی تری لەبەر ئەوەی بە هەر جۆرە زمانێ قسە بکەی تۆ یەکێکی لە مرۆڤی ئەو وڵاتە وایە؟ بەڵێ. ئەفەرین باش هەنا گۆرانی و شتە زانی؟ بەڵێ. ئادی بیڵێ. کەروێشک لانە لانە گوێی لەسەر پشتانە ڕێوی هات و کوتی پخ. وی وتی پخ ئافەرین باشە لە گوندەکەی ئێوە ڕێوی هەیە؟ بەڵێ. ڕێوی و بینیوە؟ نا. ئەی منیش ڕێویم نەبینیوە بەڵام لە تەلەفیزۆنا بینیومە ڕێوی ئاژەڵێکی جوانە زەرەر و زیانمان پێ ناگەیەنێ لەم وەرزەیا وەرزی هاوینە بڵێ چی بکە ئەگەر گوندەکەتان ئاوی کەم بوو هەوڵبە ئاویان بۆ دانێ بۆ ئاژەڵە کێویەکان لەبەرەوەی ئاو بخۆنەوە و لە تیونێتیان نەمرن باشە؟ باش. ئافەرین هەنا گیان تەمەن درێژ بی یەک چەپڵەی بەهێز بۆ هەنا. سەنا چۆنی؟ باشی سەنا تەمەنت چەنە؟ دوانزە ساڵ. ئافەرین ئەی لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ شەش. دەرچووی بۆ شەش ئافەرین باشە سەنا تۆ بۆ کوێ چی بۆ قوتابخانە هەر لە گوندەکەی خۆتانە یان ئەچیتە گوندەکانی دەوروبەر؟ ئەچم بۆ سلێمانی. بۆ سلێمانی ئافەرین باشە تۆ لە سلێمانی هاوینان ئەگەڕێیتەوە بۆ گوندەکەتان؟ بەڵێ. ئەی باشە هەوڵێ نەیاوە بچیتە هیچ خولێکی زمانەوە؟ نا. بۆچی؟ لەبەرئەوەی کاتت نییە وایە؟ بەڵێ. باشە بەڵام لە ساڵانی داهاتووە لەگەڵ خوێندنەکەتا هەوڵ بە کە فێری زمانەکانی تریش بە لەبەر ئەوەی کە قۆناغەکانی تری خوێندن ئیتر پێویستە بە خوێندنەوەی زیاترە پێویستە بە گەڕانی زیاترە پێویستە بەوەیە کە فێری زمانی تر بیت و وانەکانت بە باشی بخوێنی باشە؟ ئافەرین باشە پرسیارێکت لێکەم ئەم گوندەی ئێوە چ دارێکی زۆر تایە؟ گوێز. گوێز ئافەرین ئەو هۆنراوەیەکەی ئەڵێ ئەی سمۆرەی دارەوان گوێز وەرخۆشە بۆ زستان هی زلزل بشارەوە بیکە کونی دارەوە وایە باشە تۆ گوێ زۆرە خۆی بۆچی گوێز سوودی زۆر زۆرە گوێز بەیانیان بیخۆی زۆر خۆشە جا کرێتە کولیچەوە من زۆر حەزم لە کولیچەوە و شتانەیە ئەی تۆ حەز لێیە ئافەرین سەنا ئەدی گۆرانیەکی خۆشمان پێشکەش کە دەی بڵێم گۆرانیە پێشکەشە بە زیتەڵەی هاوڕێم. گۆرانیە پێشکەشە بە زیتەڵەی هاوڕێم. زۆر سوپاس هاوڕێ ئازیزەکەم فەرموو. سمۆرە کلکی زەردە، چاوی جوانە و بێگەردە، گوێی قوتە و پشتی بۆرە، وریایە و فێڵی زۆرە، بە دانی تیژ گاز ئەگرێ، ئەتوانێ ئێسقان ببڕێ. ئەی سمۆرەی دارەوان، گوێ زۆر خۆشە بۆ زستان، هیزە زەرد بشارەوە، بیخە کونی دارەوە. ئافەرین ئافەرین یەک چەپڵەی بێت ئافەرین زۆر باشە هەر بژیت سمۆرە دانی زۆر زۆر تیژە باشە تۆ سمۆرەوەیە لە ماڵەوە؟ سمۆرە نەکەی ئازاریان پێ بگەێنی دوایی بەو دانە تیژانەی خۆی یەک گازە لێگرێ باشە نەکی ئازاریان پێ بگەێنی باش هەر بژی یەک چەپڵە بۆ سەنا هەر بژی سەنا گیان میر چۆنی باش باشی بەڵێ میر تەمەنە چەنە دوانزە ساڵ هەر بژیت ئافەرین تەمەن درێژ بی. میر باشە تۆ بۆ خوێندن ئەچی بۆ چ قوتابخانەیەک؟ ئەچم بۆ قوتابخانەی سلێمانی. سلێمانی ئۆ واتە تۆش بە زستانان گوندەکەی خۆتا بەجێ هێڵی ئەچی بۆ سلێمانی؟ بەڵێ. دەی بەو هیوایەم کە حکوومەتی هەرێم قوتابخانەکەتان بۆ بکاتەوە. باشە یەک پرسیار ئێوە خۆ قوتابخانەتان هەبوو وایە؟ بەڵێ. ئەی بۆ دەوامی تیا ناکەن؟ چونکە لەبەرەی قوتابی کەم تیا بوو. ئۆ مناڵی کەم تیایە لەبەر ئەوە. بەڵێ. ئێ ئێ دەی بەو هیوایەم کە ژمارەتان زۆر بێت و گوندەکەتان هەمیشە ئاوەدان بێ. باشە میر؟ بەڵێ. تۆ لە سلێمانی هەوڵێ نەیاوە بچیتە خولەکانەوە بۆ بەهێزکردنی زمان؟ نەخێر. باشە بەڵام لە ساڵانی داهاتووە هەوڵ بە لە پاڵ خوێندنەکەتا فێری زمانێک بە باشە؟ بەڵێ باش. ئافەرین. باشە گوندەکەی ئێوە گەشتیارییە بۆ ئێرە؟ بەڵێ. باشە بەهاران خەڵک زۆریە بۆ ئێرە؟ بەڵێ. باشە سەیرێکی کامێرەکە کە و بڵێ هاوڵاتیان تکایە سەردانی گوندی کوڕەداوێ بکەن لەبەرەوەی گوندێکی زۆر گەشتیاری و خۆشە. تکایە هاوڵاتیان وەرن بۆ گوندی کوڕەداوێ چونکە گەشتیاریکی زۆر خۆشە. ئافەرین هەر بژی یەک چەپڵەی بەهێزی بۆ لێبەن. میر تۆ حەزەکەی کە گەورە بووی ببی بەچی واتە کە خوێندنێ تەواو کرد؟ ئەندازیار. ئەندازیار ئەندازیار دروستەکەم کۆشک و تەلار ئافەرین باشە کە بووی بە ئەندازیار ئەو کاتە گوندەکەی خۆتە بیر ناچێ هاوکاری گوندنشینەکانی هاوڕێوەیی؟ بەڵێ. ئافەرین لە دروستکردنی ئەگەر بووی بە ئەندازیار لە دروستکردنی خانوو هاوکاریان کە لە دروستکردنی ڕێگەوبانە هاوکاریان کە باشە؟ بەڵێ. ئافەرین زۆر سوپاس بۆ تۆ یەک چەپڵەی بەهێز بۆ میر. نور چۆنی؟ باشم. باشی؟ نور تەمەنت چەنە؟ دە. دە ساڵ ئافەرین ئەی لە پۆلی چەنی؟ چوار. ئەی لەگەڵ وانەکانتا چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. باشە ئەبێ هەوڵ بەی باشە بەڵێنم پێ بە کە لە پاشەڕۆژا ببی بە شتێکی زۆر باش بۆ وڵاتەکە و باشە تۆ حەزەکەی کە گەورە بووی ببی بە چی؟ مامۆستا. مامۆستا بۆچی؟ ئەخر حەزەکەم ببم بە مامۆستا بۆی شتیش بزانم. ئافەرین باشە ئەگەر کە گەورە بوویت و بووی بە مامۆسا یەیتەوە گوندەکەی خۆ خزمەتی مناڵانی گوندەکە و کەی؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی بەهێزی بۆ لێبەن. نور. بەڵێ. باشە تۆ پێو خۆشە خەڵکی بیانی سەردانی گوندەکە و کە؟ بەڵێ. باشە منیش زۆرم پێ خۆشە لەبەرئەوەی گوندەکانی کوردستان بەڕاستی بێ وێنە و خۆشن ڕێژەیەکی زۆر سەوزاییان تیایە دیمەنێکی جوان و دڵڕفێنیە ئەڵا تۆ سەیری و دارە بەرز و جوانانە ها بەڕاستی زۆر خۆشە منیش حەزەکەم هەموو خەڵک بێ بۆ ئێرە و سەردانی گوندەکەتان بکات و بۆ ئەوەی بەڕاستی کوڕە داوێش بە ئەو کەسانە بناسێنین کە تا ئێستا نەیان بینیوە و سەردانیان نەکردووە باشە باش. ئافەرین نور هۆنراوە گۆرانی چیرۆک شتێکم پێشکەش ناکەی؟ چیرۆک. ئەدی چیرۆکێکم بۆ بگێڕەوە دەی. ڕۆژێک لە ڕۆژان سێ بەراز دەبن ئێ. یاریەکەن دایکیشیان بانگیان ئەکا پێیان ئەڵێ ئیتر ئەبێ ئێوە بچنە خانووی خۆتانەوە گەورە بوون. ئێ. ئەمجا هەموان ئەڕۆن بۆ ڕۆژی دوایتر ئەمجا بەرازی بچووک خانوو دروست دەکا بە پووش. برا گەورەکە پێ ئەڵێ لەوانەیە ڕێویەکە بە فویەک خانوەکەت بڕوخێنە بە قسە بکە بیکە بە شتێکی تر ئەویش بە قسەی ناکا ئەڵێ ئەم خانوە باشە بەرازی مام ناوەند خانوە دروست دەکا بە دار هەر بە گوێی برا گەورەکەی ناکا برا گەورەکەشی خانوە دروست دەکا بە بلۆک حەو ڕۆژ خەریکە بێ لەگەڵی ئەنجا بۆ سبەینێ ڕێویەک دێ بۆ هەر سێ بەرازەکان ئەمجا ڕێویەکە یەکەم جار چێ بۆ لای بەرازی بچووک ئەڵێ دەرگاکە بکەرەوە گینا بە یەک فوو خانۆکە دەڕوخێنم ئەویش ئەڵێ من نایکەمەوە چونکە تۆ ناتوانانی خانۆکەی من بڕوخێنی ئەویش بە یەک فوو خانۆکەی ئەڕوخێنە بەرازی بچووک ڕاکا بۆ لای بەرازی مامناوەند ئەمجا هەر ڕێویەکە دێ بۆ لای ئەو دوانە ئەڵێ دەرگاکە بکەنەوە ئەگینا بە یەک فوو خانۆکەتان ئەڕوخێنم ئەڵێ بەرازی مامناوەند جەڵێ نایکەمەوە کە تۆ ناتوانانی خانوەکەی من بڕوخێنی بە یەک فوو خانوەکە ئەویش ئەڕوخێنە هەردووکیان ڕاکەم بۆ لای بەرازی گەورە دەرگاکەی لێکاتەوە بەرازی گەورە دەرگاکە بە شیش داخە ئەجا ڕێیەکە دێ بۆ لای ئەو ئەڵێ ئەگەر دەرگاکەم لێ نەکەیتەوە بە یەک فوو خانوەکە دەڕوخێنە ئەی هاوار. فووەکا لە خانەکە هەرچەند فووی لێکا ناڕوخێ. ناڕوخێ؟ ئنجا بەسەر پەنجەرەکەیا ئەڕواتە سەرەوە بەرازی گەورە چاوی لێ بێ ئەیەوێ لە ئاگردانەکەوە بڕواتە خوارەوە. ئەی هاوار سەیرکە. بەرازی گەورەش ئەچێ یەک مەنجەڵ ئاوی گەرم لە سەر ئاگردانەکە دانێ و ڕێویەکە ئەکەوێتە ناو ئاوە گەرمەکەوە. ئەمجا هەمیان هەڵەپەڕن لە خۆشیان ئەڵێ ڕێویەکە مرد و نەجاتمان بوو لێی. ئەفەرین ڕزگارمان بوو لە دەست ڕێوی ڕزگارمان بوو بەڕاستی خۆشە ئێ تەواو ئەفەرین یەک چەپڵەی بەهێزی بۆ لێبەر هەر بژیت ڕزگارمان بوو لە ڕێویەکە ڕزگارمان باشە یەک شت تۆ ئەم چیرۆکە خۆشانە لە کوێوە فێر بووی؟ لە یوتوب. ئەو بەڕاستە؟ باشە ئەفەرین هەر بژی تۆ یەک چەپڵەی بەهێزی تری بۆ لێبەر با شتێکتان پێ بڵێم ئەها هەنێ جار سیرکردنی تابلێت و ئایپاد و مۆبایل و ئەو شتانە بۆ ئاوانە گرنگە ئەها هاوڕێکەتان لە یوتوبی بەکارهێناوە بۆ فێربوونی چیرۆک بەڵام یوتوبی مناڵانە بەکاربێنە ئەتوانی یوتوبی ئێمەش بەکاربێنی یوتوبی channel ی کورسات Kids باشە کەواتە فێربن ئەو شتانە بۆ بابەتی بەسوود بەکاربێن نەک خۆتانی پێوە خەریکەن یاری و ئەو شتانی پێوەکە پێ بکەن باشە باشە دوای توڕابم لێتان قسە لەگەڵ کەستان ناکەم ئەفەرین هەر بژین یەک چەپڵەی بەهێز بۆ خۆتان بەڕاستی من بەڕاستی من ئەمڕۆ لەم گوندە زۆر دڵخۆش بووم لەبەر چەند هۆکارێک یەکەمیان لەبەرەوەی گوندێکی زۆر فێنک بوو بەڕاستی ئێمە گەرمامان نەبوو دووەم لەبەر ئەوەی کۆمەڵێ مناڵی زۆر ژیری تیا بوو هەوڵیان ناوە کە خوێندنەکەیان فەرامۆش نەکەن لێرەوە ئەچن بۆ گوندەکانی دەوروبەر لێرەوە ئەچن بۆ سلێمانی تەنیا لە پێناو ئەوەی کە لە خوێندنەکەیان بەردەوام بن بەڕاستی ئێوە مناڵێکی زۆر ژیر و زۆر لێهاتوون هەر بژین هۆکاری تریشم هەیە ئەزانی هۆکارەکەم چییە؟ حەزەکەم کە هەموو خەڵک بێ بۆ گوندەکەی ئێوە لەبەرئەوەی گوندێکی زۆر دڵڕفێن و خۆش و گەشتیاریە داوا لە بینەرانی ئازیزەکەم کە بێن بۆ گەشت بۆ ئەم گوندە جوانە زۆر سوپاس بۆ ئێوە کە ئەمڕۆ لەگەڵمان بەشدار بوون لەم بەرنامەیە زۆر دڵخۆش بووم هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.